برنامه حوالاتی و پرلبان برنامه کی تایبت بماوی بانگشی حل بجارده لسر شاشی حل ابزا تیوی که هر جارو کاندی دیگی خود بر بجاره لسر لیست و قوار سیاسی کن بانگش دکاتو اجنده و کارو پلانی دهاتویان بجار دکات من دیلر عبدالقادر آمده کارو پیششکاری برنامه حوالاتی و پرلمان ام که تام باش من دیلان عبدالقادر آماده کارو پیششکاری برنامه حوالاتی و برلمان خوش حالم لبرنامه شی دیگه دب ما و میوانتان میوانیم جاری حوالاتی و برلمان برایس آیدن معروف سروکی لیستی برای ترکمانی جماره 272 کاندیدی جماره 1 بخیر هاتی که آقای دو مفروض خوش حال بوین کل رگی اینترنت و لگل ما ناید زور باشه سرتا دمیو لیو دست پیب کم که بپرسم بزنم آیدن معروف چه بله زور سپاس دکم بشکی لحولی رو عریض و سلام بو ایو بو تلویزیونی حلب زو بو خلچی حلب زه هیا حقیقتا اما زور سپاسی برستان و تلویزیون ککن که اتمامی با همو کانده کنده و به زیاوازی امش بلینی تلویزیونی ای اپشن ده امن نام آیدن معروفه سروچی لیستی برای ترکمان و پارلمان کردستان لیستاش کاندیدیم با حلبجانی پارلمانی کردستان با خوری پنزم سروچی لیستم لیستی زبای ترکمان 272 و جماره کاندیمین یکه که خویندنم لحولیر توابو لماستر مهی لپیوگکانی و دولتی زور باشا بیناری برای استاج بو زیاد ناسانی برای آیدن معروف سرویچی لیستی بری ترکمانی و کاندیدی جماره یک لسل لیستی 272 بری ترکمانی استاج بیناری امگرتا ویدیو دبی ایما وکو لیستی برای ترکمانی بجدار دمید لحلبجارنی پارلمانی کردستان دا که ایما داوای لخلچی حریم کردستان کهیم که لمو هاولات کانی حریم کردستان کهیم که دنگ بدن با لیستی برای ترکمانی لبروی ایما پشتوانی لفیک و جانی توکان اکین لحریم کردستان با برجواندی ما فکانی مروبو با برجواندی پرنسپکانی دموکراسی کرده کهیم با حریم چی بهیز و دموکراسی با کتای هینانی به همو قیرانکان لناوسکده کرده کهیم با پیکنان دستهی چی سربخوی تایبت با پراسلی مافی پیکاتکان لحریم کردستان ده نیونرانی ایما لپارلمان دا نیونرایتی همو پیکاتکان دکان به بیزی آوازم هر و ایما کرده کهیم با اوی زمانی حکمانی بفرمی لدستوری حریم دا بناسخه چی نوم راسنا اوی ویرسن بو دا بزیم ایچن اونامیل بین مسئله در چکه گرچکتا بیز گزل بی شکل دا گرچک بی شکل دا هم پرلمانتو دا هم دیر سیاسی محافلر دا تمثیل اتمهی وزیر دادامز دا یسمشتا یابدق بوندن سورا دا یپارق بله زور باشه دموی لو پرسیاره و دست پیب کم بزانم پلان و اجنده و کارنامه لیست که برستان چیه؟ بله وقتی که اما کارنامه لیستی جبهه ترکمانی که لاتن ماده و لاتن مشروع و پروژه لفوی اجرت او یک لو مدن او یک دائما اما بشیویچی اکتیو کاره دفاع و پشتوانی لپیکو جیانی حوالاتیان و پیکو جیانی نتوکانه که این لحولیر و لحرم ده بتایمتی که اما باکو پیکاتی ترکمان اما پیکاتی چی گرینگی لحرم کردستان که بجداری لپروسی سیاسی و لپارلمان کردستان اما دمانه بشیوشی اکتیو کاره بجدار بید لپارلمان کردستان با اراده خوما نونرایت خوما میکنیم که نونرایتی راستخینی هم پیکاته لپارلمان کردستان لحکمت خوی لخوی ده گرینگ با لپروسی سیاسی ده اما دم که وکو نتوی ترکمان که هزار سال همه پیکو واجین مگر برامن لگر نتوی کرد لحریم ده اما بو اما زور گرینگ اما لیستاده که ام ده صلات سیاسی لحریم ده هیا که برای دموکراسی اروا
برو زیاتر پێکەوەژیان ئاوا ئێمەش دەمانەوێت بەشدار بین لەم پرۆسەیە. ئێمە ئامازمانەوە ەیەکە لە کارنامەی خۆمان لە کارنامەی لیستی زەبەوی تورکمانی کە دەبێت وەکو نەتەوەی دووەم تعامل بکرێت لەگەڵ تورکمانەکان لە هەرێمدا کە تورکمانەکان بە شێوەیەکی ئەکتیڤ بەشدار بن لە پرۆسەی سیاسی و لە بڕیارە سیاسیەکان لە ئاینی کاتیشدا ئەگەر هاتوو لە پرۆژەی دەستوری هەرێمدا کە لە خولی پێنجەم لەوانەیە ئیشی لەسەردا بکرێت ئەگەر هاتوو ئیشی لەسەر کراوە یان مسادق کراوە کات ئێمە داواکەین کە زمانی تورکمانیش بە زمانێکی ڕەسمی بناسرێت و بکرێت زمانێکی فەرمی لە هەرێمی کوردستاندا ئەمە بۆمە زۆر زۆر گرنگە لە ئاینی کاتیشدا ئێمە کە بەتەنیا نوێنەرانی یەک نەتەوە نین ئەمە نوێنەرانی هەموو پێکهاتەکان ئەکەین لەبەرەوەی بۆ ما زۆر زۆر گرینگە و پرۆژەکانی تریش کە هەنە لەڕووی مەسەلە پەروەردە و لەڕووی خوێندن و زۆر باشە دواتر دێنە سەریان بە تەفاسی باسییان نەکەیت. دەمەوێت بپرسم بەڕێز ئایدن مەعروف کاندیدی ژمارە یەک لەسەر لیستی بەرەی تورکمانی ژمارە 272 و لیستەکەی بەڕێزتان چۆن کار لەلایەنی سیاسی و ئابووری کۆمەڵگەی کوردی و کوردستان بەگشتی دەکات؟ ئێمە وتم کە لە ئێستادا پێکەوە ژیانی ئێمە زۆر زۆر گرینگە کە لە بۆ دیموکراسی بوونی ئەم پرۆسەیە ئێمە کە بەشدارین لە پەرلەمانی کوردستان بە پێست کۆتە بەشدار ئەبین کە بۆ ئەمە زۆر زۆر گرینگە کە ئەمانە کە چوونی ناو پەرلەمان لە پرۆسەی سیاسی هەرێمدا بە شێوەیەکی کارە و ئەکتیڤ دوور لە دەستێوەردانی لایەنە سیاسەکانی تر کە بۆ کە لە ڕابردوودا بەکار هاتوو ئەمەش دەبێت نوێنەرای تیپێکاتەکان بە شێوەیەک لە شێوەکان لە پرۆسەی سیاسی هەرێمدا ببنە کە نوێنەرایەتی ڕاستەقینەی پێکاتە خۆیان. ئەمە یەک دووش کە ئێمە لە هەرێمدا کە بۆ مە زۆر زۆر گرینگە کە ئەمن و ئاسایشی و ئیستقراری سیاسی لە هەرێم بۆ مە زۆر گرنگە. ئێمە وەکو لایەنی سیاسی وەکو پێکاتە ئێمە نامانەوێت ببینە تەرەف نێوان لایەنە سیاسیەکانی و ئەو کێشە سیاسە نێوان لایەنە سیاسی کوردیەکان هەیە لە هەرێمدا. لەبەرەوەی ئێمە ئامانجمان وایە کە بتوانین خزمەتی خەڵکی هەرێمی بکەین. ئەم خزمەتەکەش بەبێتی ئاوازی لە بگرە لە هەڵەبجەبێ و یا لە سولێمانی و لە هەولێر بێن یان لە زاپۆ گرنگەوەیە کە بتوانین خزمەتی هاوڵاتیان بکەین و دەنگی هاوڵاتی دیفاع لە دەنگی هاوڵاتی بکەین لە پەرلەمانی کوردستان. ئەمە لە خولی ڕابردوودا لە خولی سوارەمدا ئێمە چەندەها پرۆژەی گرنگ کە وەکو ئەندام پەرلەمان وەکو فراکسیۆن وەکو لایەنیش سیاسی لە پەرلەمان بەبێ جیاوازی بەبێ ئەوەی ببینە تەرە نێوان لایەنە سیاسەکانی ناو پەرلەمان ئێمە دیفاعمان کردووە ئەمەش بۆ مان زۆر زۆر گرنگ بووە. زۆر باشە. کەواتە دەمەوێت بپرسم بەرەی تورکمانی لە ڕابردوودا خۆی بە بەشخوراو داناوە یان بە جۆرێکی دیکە بڵێم دەکرێت بڵێین بەرەی تورکمانی دەوێت چی دیکە بگۆڕێت؟ یعنی ئێمە حقیقەتەن ئێمە وجودی ئێمە لەم ناوچانە بەتایبەتی لە بەشداریکردنمان لە پرۆسەی سیاسی خۆی لە خۆیدا گرینگە. ئەمە یەک دووش ئێمە دائمە پشتوانەمان لەوە کردووە کە دەبێت یەکوێزی لایەنە سیاسەکان بۆ بەرژەوەندی خەڵکی هەرێمی کوردستان بێت لە هەموو ڕوویەکەوە، لە ڕووی پەروەردە و لە ڕووی خوێندن و لە ڕووی سیاسیەوە، لە ڕووی تەکنۆلۆجیەوە، لە هەموو ڕووەکە دەبێت کە بەبێ جیاوازی خزمەتی هاوڵاتیان بکرێت. ئێمە دەبێت لە هەموو شیان گرنگتر ئێمە لە خولی چوارەمش لەگەڵ برادەرەکانمە لە پەرلەمانی کوردستاندا زۆر پرۆژە هەبوو کە تایبەت بوو بە چاکسازی لە هەرێم کە ئەم چاکسازە ئیداری بێ و سیاسی بێ و یا دارایی بێ ئێمە دیفاعمان لێکردەوە. لە ئێستادا ئێمە دەبێت ئەو داهاتەی هەرێمی کوردستان کە ئەمە پێشترش تاکیدمان کردەوە داهاتی هەرێمی کوردستان دەبێت بە شەفافی بێت و کە دابەشکردنیتی بە بەشێوەیەکی یەکسانی بێ بەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستاندا. ئێمە لە ڕابردوودا دیفاعشمان لێکردووە، لە ئێستاش لە داهاتوشدا لە پرۆژەکان و ئەو پرۆژانە هەبێت ئەمە پشتوانی و دیفاعی لێ بکرێت. زۆر باشە. دەمەوێت پرسیار لە ڕێڕە و ئاڕاستەی بانگەشەی هەڵبژاردر بکەم لە لای لیستەکەی بەڕێزان و بەڕێزیشت وەکو سەرۆکی لیستی بەری تورکمانی. تا ئێستا ڕەوڕەوەی بانگەشەی هەڵبژاردنی بەڕێزتان و لیستەکەی بەڕێزتان بە چ ئاڕاستەیەکە؟ کە ئێمە لە ئێستادا ئەو بانگەشەی کە بۆ خولی پێنجەم
هەڵبژاردنی خولی پێنجی پەرلەمانی کوردستان ئەکراوە دیارە کە ساردیەکی پێوە دیارە لە ئاستی هەرێمی کوردە لە ئاستی هەرێمی کوردستاندا کە ئێمە چەندە سەردانمان کرد بۆ شارەکانی تری هەرێم کە بینیمان کە دیارە ئەم پێشوازیە ناکرێت لەلایەن خەڵکانەوە بەتابەتی ئەو لایەنە سیاسییانە کە خاوەن دەسەڵاتن وایە چەندەها ئیدارەی چەندە ساڵە دەسەڵاتی هەرێمیانە دەستە ئەمەش ئاگرێتەوە بۆ ئەوە کە لە ڕابردوە ئەم دوو لایەنە سیاسییە کە خاوەنی دەسەڵاتن لە هەرێم بە شێوەیەکی یەکسانی و عادیلانە نەیانتوانیوە سیاسەتی پایڕێو بکەن وایە نەیانتوانەوە مەشاکلەکانی خەڵک چارەسەریەک لەوانەکە ئەمە چەندە ساڵە قەیرانی دارایی هەیە چەندە ساڵە تەعینات نییە دامەزراندن نییە دامەزراندن بە شێوەیەکی عادیلانە نیە و بە شێوەیەکی یەکسانیە کە چەندەها قوتابی و خوێندکارە کە تەواوی کردووە تاکوێستە زانکۆی تەواو کرد تاکوێستە تەعین نەبووە ئەم گرفتانە هەیە لەبەر ئەوەی دیارە لە ئێستادا خەڵک متمانەی بە هەڵبژاردنی نەماوە لەبەر ئەوەی ئێمە کە داواکارین لە هەموو خەڵکی هەرێمی کوردستان کە دەبێت بۆ ئەوەی بتوانین گۆڕانکاری لە هەندێک شت بکرێت بۆ بەرژەوەندی خەڵکانی هەرێم دەبێت بەشدار من لە هەڵبژاردنەکەدا بۆ ئەوەی بتوانێت کە دەنگ بداتە بەو کاندید و بەو لیستانە و ئەو قەوارانە کە بە ئیرادەی خۆیان سیاسەت دەکەن کە دەتوانن دیفاع لە هاوڵاتیان بکەن لەبەر ئەوەی ئێمە لە بانگەشەی هەڵبژاردندا ئێمە کە بە شێوەیەکی ئەکتیپ و کارە و سەردانی هەموو مەراکسەکانمان کرد بەبێ جیاوازی ئێمە هیچ وعدێکمان بۆ خەڵکانێک نییە ئێمە لەسەر ئەرزی واقع ئیشەکەی لە پراتیکدا ئیش دەکەن لە ڕابردوودا من هەندێک میسار لۆ بینم برای عزیزم ئێمە لە ڕابردوودا کە بینیمان چەندەها مەشاکلمان هەبوو یەک لەو مەشاکلانە کە شەڕی داعش بوو بەداخەوەکە کە زۆری زیانی بە خەڵکی هەرێمی کوردستانە بە کوردستانەکە لەگەڵ دەست پێکردنی داعشدا چەندەها ئاوارە مەسەل لە منتقەی مەسەلەن شنگال و تلعفەر و موسڵ و کەرکوك ئەمانە ڕوویان کردە هەرێمی کوردستان ئێمە بە ڕێگای هەندێ منەزەماتی خێرخوازی دەوری بەتایبەتی هیلال ئەحمەری تورکیای کە ئێمە سەردانی هەموو لایەکمان کرد بەتایبەتی هەڵەبجە و سولەیمانیە هەولێر و کە زافۆ و بەبێ جیاوازی کە یارمەتی ئەم ڕێکخراوانمە بردمانە بۆ ئەو هاوڵاتیانە ئەمانە لە کاتی خۆیدا گرنگ بوو ئەمە یەک دووش کە جیاوازی نەکردنی نێوان پێکهاتەکان و کە گروپەکان ئەمە بۆ خەڵکی بۆ ئێمە زۆر زۆر گرنگە لە ئێستا دەکە لە داهاتوودا ئێمە داواکارین لە هەموو ئێمە نەتەوەیەکی کە ئێمە لەگەر نەتەوەی کورد پێکەوە هەزار ساڵە نوێژەکمانەوە داهاتوشمان مستەقبلیشمان پێکەوەیە لەبەر ئەوەی کە لە ئێستادا دەسەڵاتەکەیە کە لە هەرێمی کوردستان کە نەتەوەی تورکمانیش جوزئەکە لەم دەسەڵاتە نەتەوەی کورد و ئاشوریش جوزئەکە پێکهاتەکانی تریش کە جوزئەکەن لە لەم دەسەڵاتە دەبێت بە شێوەیەکی دیموکراسی بەشدار بن لەبەر ئەوەی ئێمە دەستور کە لە داهاتوودا ئەگەر هاتوو دەستوری هەرێم بنووسرێت وایە مسادقە و ئیشی لەسەر بکرێتن کە بۆ تورکمانەکان گرنگە زمانی تورکمانیش بکرێت بە زمانێکی فەرمی ئەمە بۆ ئەمە گرنگە و بۆ پێکهاتەکانی گرنگە یانی ئەوانش بە زمانی سوریانیش بۆ کوردی و ئاشوریش ئەوانش گرنگە بکرێت بە زمانی ڕەسمی لە ئێستادا کە لە دەستوری عێراقدا لە مادەی چوار هاتووە کە نەتەوەی تورکمان و دواتر نەتەوەکانی تر وەکو کوردی و ئاشوری لەو ناوچانەکە زۆرینەی ئەم پێکهاتانە تێدایە کە زمانەکان بە زمانێکی ڕەسمی هاژمار دەکرێتن دەبێت لە هەرێمی کوردستانیش هاوشێوەی پەرلەمانی عێراق و هاوشێوەی دەستوری عێراقدا دەبێت لە هەندێک ناوچەش بۆ تورکمانەکانیش ئەم زمانە بە ڕەسمی و هەژمار بکرێت و بەشدار بن لە پەروەردە و لە خوێندن و لە مەحاکمەکان کە بتوانن بە دیفاع لە خۆیان بکەن بە زمانی خۆیان بە ممارەسەی سیاسی بکەن بە زمانی خۆیان زۆر باشە وەکە زانین پێنجەمین خولی هەڵبژاردنی پەرلەمان کە 111 کورسیە کە 11 کورسی دانراوە بۆ پێکهاتەکانی دیگە 5 کورسی بۆ مەسیحی و 5 کورسیش بۆ لیستی بەری تورکمانی و تورکمانەکان یاخود کورسیەکیش بۆ لایەنێکی دیکە دەمەوێت لێرەدا پرسیارە ئەوە بکەم دەمەوێت بپرسم بەری تورکمانی پێی وانییە
او لاس پێنج کورسی دابێ یاخود بە جۆرە لە جۆرەکان ئەو بتوانێت بە پێنج کورسیەوە گۆڕانکاریشی نوێ دروستکات؟ ئێمە بەڵێ ئێمە پرسیار زۆر زۆر گرنگە. ئێمە لە ڕابردوودا کە ئێمە وتومانە دەبێت حزبی دەسەڵات وایە ئەو حزمان کە خاوەن دەسەڵاتن لە هەرێم کە ئێمە داوامان کردو کە دەستێوەردان نەکەن لە کاروباری پێکاتکان و لە کاروباری کۆتەکان. ئەمە خۆ لە خۆدا کاریگەری خراپ دروزەکە لە ڕەوشی سیاسی هەرێم کە لە دیموکراسی هەرێم لە پێکەوە ژیانی هەرێم کە ئەگەر هاتوو ئێمە داواکارین لە هەموو لایەنە سیاسیەکان کە لە دەرەوەی ئەم پێکاتەکانن لە دەرەوەی کۆتەکان ئێمە کە دوور بن لە دەستێوەردانی ئەم کۆتانە. ئێمە دەمانەوە بە ئیرادەی خۆمان بەشدار بین لە پەرلەمانی کوردستان کە لەگەر برایکانمان لە پەرلەماندا کە بتوانین بە شێوەیەکی یەکسانی و بە شێوەیەکی ئەکتیڤ خزمەتی ئەو پرۆژانە کە دێنە ناو پەرلەمان کە بۆ بەرژەوەندی هەرێم بێ و یان لە بەرژەوەندی هاوڵاتیان بێ بتوانین خزمەت بکەین وە پشتیوانی لێ بکەین. ئەمە بۆ ما زۆر زۆر گرنگە. بەداخەوە لە ڕابردوودا دیارە هەندێک لایەنی سیاسی دەستێوەردانی لە کاروباری کۆتەکراوە بۆ بەرژەوەندی خۆی بەکارهێناوە. ئەمە ئێمە قبولی ناکەین. ئەمە زەرەری هەیە بۆ ئێمە و زەرەری هەیە بۆ پێکاتەکان و زەرەری هەیە بۆ کۆتەکان. ئێمە هاوڵاتێکی کورد دەتوانێت دەنگ بدات بە کاندیدێکی و بە لایەنێکی سیاسی تورکمانی، هاوڵاتێکی تورکمانی و مەسیحی دەتوانێت دەنگ بدات بە کاندیدێک و بە لایەنێکی سیاسی کوردی. ئەمە پێکەوە ژیانێکمان هەیە و کە لە هەرێمی کوردستان. بەڵام ئەگەر هاتوو بەڕێخستن و بە تنظیمکردنی کە بۆ تایبەت بۆ لایەنێکی سیاسی لەوانەیە ئەمە باش نەبێت و ئێمە داواکارین کە بە ڕێگەی تەلەڤیزۆنە بەڕێزەکان دەکرد بە تەلەڤیزۆنی هەڵەبجە کە داوای لە حزب لایەنە سیاسیەکانی هەرێم بکەن دوور بکەونەوە لە دەستێوەردانی کۆتە و لە کاروباری کۆتەکان. بەڵێ، زۆر باشە. وەک ئاگاداریم بەڕێزت لە چەند ساڵی ڕابردووە سەردانی پارێزگای هەڵەبجەت کردووە و پێچێ لای لیستی بەرەی تورکمانی بە چاوێکی دیکەی تایبەتەوە سەیری پارێزگای هەڵەبجە و کوێی گشتی ئەو معانات و کێشانەی کە بەسەری هاتووە سەیر بکرێ. ئێوە هەمیشە داکۆکی کار بوون لە پارێزگای هەڵەبجە لە پەرلەمانی کوردستان، یا بە جۆرێکی دیکە بڵێین ئێوە بۆ ئایندە سازیتان لە کارنامەی خۆتان لە پەرلەمانی خۆتان چ شتێکتان دەتانەوێت پێشکەش بە پارێزگای هەڵەبجە و دانیشتوانی هەڵەبجە و هەموو کوردستان بکەن؟ والله زۆر ڕاست. هەڵەبجە کە بۆ شارێکی کە نەیە بۆ عێراق و بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست کە ناوی هەڵەبجە هات کە ناوی هەڵەبجە بێتن کە ناوەکە زۆر زۆر گرنگە بە مانای مرۆڤایەتی دێتن بە مانای کە شارێکی زۆر مقەدەسە کە ئێمە باش ئەزانین کە لەم شارەها کە چەندەها قەت و عام کرا بە تایبەتی کە بیابارانی شاری هەرەمجە کە ئەمە کارەساتێک بوو نەک بۆ نەتەوەی کوردو بۆ هەموو نەتەوەکان کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە عێراقدا ئەژین. لەبەر ئەوەی من ئێمە شەنسمانە بوو کە ئێمە لەم خولەدا کە سەردانی هەڵەبجەمان کرد کە لە هەڵەبجە کۆبنۆی پەرلەمان کرا کە ئێمە زۆر زۆر لەوە شەنسمانە بکەن دەنگماندا بۆی کە هەڵەبجە بکرێت بە پارێزگا. ئەمەش بۆ لە خۆیدا گرینگە. ئێمە بەداخەوە من چەندەها جار سەردانمان کردە بۆ شاری هەڵەبجە. دەبایە شاری هەڵەبجە ئێستا نمونەیەکی زۆر زۆر گەورە بایە لە ڕووی گەشە پێدانەوە لە هەرێم و لە عێراقدا. بەڵام بەداخەوە حزبی دەسەڵات هەرێم و لە هەرێم و لە عێراقدا بە مەسوولەتی یەکەم مەسوولە پرسیاری یەکەم حکومەتی عێراق و دووەمیش حکومەتی هەرێمە. داکۆ ئێستا هیچ خزمەتێکی وەکو پێویست خزمەتێکی گەورە بە شێوەیەکی پێویست خزمەتی خەڵکی هەڵەبجە و بۆ شاری هەڵەبجە نەکراوە. لەبەرەوە دەبێت ببێتە شارێکی نمونەیی بۆ عێراق و بۆ هەرێم و بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست. لەبەرەوەی هەڵەبجە کە ناوی هەڵەبجەی باز کرا کە مەزلومیەتی هەڵەبجە بە فکر دێن و مرۆڤایەتی هەڵەبجە بە فکر. لەبەرەوەی پێویستەکە هەموو لایەکمان دیفاع لەو شارە بکەین. پێویستە هەموو لایەکمان پشتیوانی لەم شارە بکەین کە ئێمە ئەو کات کە لە تەمەنی گەنجدا بوون کە بەداخەوە کە ئەم حادیسەیە ڕوویدا کە لە هەشتایەکان لە زەمانی حزب البعثدا کە هەستا لە کاتی شەڕی عێراق و ئێراندا کە بەکارەساتێک کە بەکارەساتی هەڵەبجە کە چەندەها کەس
هزار کس شهید بو که اما حقیقتا حادثه چی تراژدی بو کاریگری تاکو استثما و لسر حاولاتیان و لسر انسانیت لبرو پیویسته که حکومتی حریم کردستان پارلمان کردستان بزدیش که لسر با گشه پیدان و لروی سیاسی و لروی تربیه و لروی خیندنه و لهمون رو که دارید قسمتی شاری حرابزه بکنید باشه زور باش کواتا دمه بپرزم پیشبینی بررسان بو با دسیانانی کرسیکانی خولی پنجمی پارلمانی کردستان للای بررسان و للای لاینگرانی بررسان چه پیشبینی اک بدیده کن؟ والله ایما کم شد امن و آسایشی حریم کردستان با ما زور زور گرنگر دوات استقرار سیاسی حریم و همو خودشی حریم گرنگر ایما اکون توا که لعراق زور قدری لیمش کراوا لعدالتی برامبر ایمش کراوا که چندها قتل عامی برامبر ترکمارکان کراوا لزمانی حکومتی بحث دا لکرکوک کراوا لموصل کراوا لحویر کرا برامبر ترکمارکان اما نا بطنها برامبر یک نتوه نکرا برامبر زومی برامبر نتوه ترکمانش کرا نتوه کردش کرا نتوه کردو عشوش که ببیت زیاوازی امون زوم کراوا نبری ویسته ایما که لرابردو من که دیار بو باوش یوازه ها لیستاش که اما لدهاتوش من مصیرش من پیکوه لبرو اما داوه اما زور زور بو استقرار سیاسی حریم بو ما زور زور گرانه اما داوه کاری لخلچی حلبزا و داوه کاری لخلچی حریمی کدوستان که لسی ایلول بسنه سر صندوق تنگ بدنه بو لین بو قوارانه که حقیقتا بزدی کار اکن با خلشی هریم کردستان بزرگی کار اکن با شهری حلبجو با شهری هولیر و سلیمانی و با شهر کانتر با به دیعوازی اما خوی لکوی دا گرینگ را یعنی دیعوازی نکرد لیوان شهر کن دیعوازی نکرد لیوان حولات کن دیعوازی نکرد لیوان پیکات کن اما نه دیعوازی نکرد لیوان دین کن اما زور زور با ما گرینگ را دیره و دا ایما لشهری هولیر و من ریز و سلام با خلشی حلبجا حقیقتا خلشی حلبجا ام جگای خو هره ناو دلی همو خلچی حریم و ناو دلی همو هاواتانی عرب ده بله زور باشم بریز ایدن معروف کتا پیامی بریزد بو لانگراند بو دنگدراند بو او کسانی که دیانوی بریزد سرخن یا خود لیستکی بریز سرخن لیرو دتیو با چی با سرجم لانگران و دانشتوانی حریمی کدوسان و کوی گشتی چی نتوی جکان بلید بله من پیششی با او پیام دادم با دو زمان با زمانی کردی و با زمانی ترکمانی بله اما پیام من اینه که با خلچی حلبجه و با خلچی همو خلکانی حریم کردستان ده که پیک وجیانی پیکاتکان لیست ده زور زور بوتن نیچی که زور زوان و که پیک وجیانشی درست کرده و لحریم کردستان دبید همو لایک من پیشگیری و پشتوانی لهم پیک واجیانه کنیم اما یک دوش دوید همو خلچی حریم کلسان و تعبتیش حلب زد دوید همو لیک من پشتوان بین بطوان رید که او لینانه و او کاندیدانه که دینه نو پرلمان که به نوین رایتی راستخینه بایم کن اما زور زور گرینگو دفاع لوانه کن دمه با زمانی زمانیش که او پایمه evet, ben Erbil'den Alapca'da olan bizim kardeşlerimize saygı salamımızı iletmek isterim. Irak Kürdistan bölgesinde yaşayan bütün halka, Türkmenlere, Türk kardeşlerimize, Hristiyan kardeşlerimize hepsine saygı salamlarımızı iletmek isterim. Bizim burada bu risalemiz, biz bugün bu bölgede yaşayan birlikte yaşarız. Bu birlikte yaşamak da önemli bütün taraflarımız. O yüzden 30 Eylül'de Irak Kürdistan parlamentosu seçimidir. Bütün taraflar hem Türkmenlere, hem Kürtlere, hem Hristiyanlara öcünü sandık başlayacak edip o insanlara, o siyasi partilere oy verin ki öz iradesiyle siyaset yapar. Bu irade bütün taraflar için uyumlu. Biz Irak Türkmen Zebesi'nin istihası olan her zaman burada yaşayan birlikte yaşayan bütün etnik gruplara sahip çıkmışım. Ayrım yapılmadan bu siyaseti yapmışım. Bundan sonra da bu şekilde. Çok sağ olun, var olun.
زور سپاس دەکەین. تشکر لرم ئایدن معروف. زور سپاس بۆ بەڕێز ئایدن معروف کاندیدی ژمارە یەک و سەرۆکی لیستی بەرەی تورکمانی ژمارە 272 کە لە ڕێگەی ئینتەرنێتەوە لەگەڵمانا بووی لە شاری هەولێرەوە. سپاس بۆ بەڕێزت. بینەرانی بەڕێز ڕێزی ئامادەکار و پێشەشکار دیلان عەبدولقادر و پشت کامێرا و پرۆدیوسەر ڕێبین حەمەمین قبوڵ بفەرمون تا بەرنامەیەکی دیکە و کاندیدێکی دیکە هەر شاد بن.